ڕۆژێکە هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش یان دروستتر بڵێم هەندێک لە هێزەکانی ئەمریکا لە عێراق لە هەندێک پارێزگای عراق و لە هەندێک شوێنی عراق سەربازگەکانیان چۆڵ کرد و ڕادەستی سوپای عراق و حکومەتی عراقیان کردەوە وە لە کاتێکە کە لە ماوەی ڕابردوو جمجوڵەکانی داعش لە هەندێک ناوچەی عێراق زیاد بوون بە تایبەتی ئەو ناوچانەی کە فەراغیەکی ئەمنی لە نێوان پێشمەرگە و سوپای عراق دروست بوو و ئێستا لە هەموو کات زیاتر هەم حکومەتی عراق هەم حکومەتی هەرێمی کوردستان چاویان لە هاوکاری هاوپەیمانان بوو ئێمە لەسەر ئەم بابەتە و هەندێک بابەتی دیکە لەگەڵ مالی گاگنز گوتەبێژی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش گفتوگۆ ئەکەین بەڕێز گاگنز سوپاس بۆ ئەو دەرفەتەی کە بە ئێمەدا دەمەوێت لەو پرسیارەوە دەست پێکەم هۆکاری کشانەوە یان وەکو خۆتان ناوێنێن جووڵە و شوێن گۆڕکەی ئەو هێزانەتان چییە لە بنکەی سەربازی گەیارە لە کاتێکدا پێشتر گوتووتانەکە هەڕەشەکانی داعش و گرووپەکانی دیکەش بەردەوامە چەند مانگێک کە هاوپەیمانی نێودەوڵەتی پلان دادەنێت بۆ گواستنەوەی ناوچەکانی لە نێو بنکە سەربازیەکان لە عێراق بۆ ژێر کۆنتۆلی هێزە ئەمنیەکانی عێراق لە ماوەی دوو هەفتەی ڕابردوو پێگەی خۆمان لە بنکەکانی قائیم و گەیارە گواستووەتەوە ئەم کشانەوەی بۆ چییە؟ داعش کۆنتۆلی ناوچەیەکی فراوانی لە عێراق و سووریا کردبوو لە دیسمبەری 2017 هاوپەیمانی نێودەوڵەتی یارمەتی هێزە ئەمنیەکانی عێراق و پێشمەرگەیدا بۆ تێکشکاندنی داعش لەو کاتەوە هێشتا چەکدارانی داعش ماونەتەوە ئێمە پێشتر قسەمان لەسەر چەکدارانی داعش لە چیای حەمرین و قەرەچۆخ کردووە هەندێکشیان لە نینەوە و ئەنبار و باکووری بەغدان هاوبەشی هاوپەیمانان لەگەڵ هێزە ئەمنیەکانی عێراق بەردەوام دەبێت بۆ ئەوەی دڵنیا بین کە خاک بەدەست داعشەوە نامێنێت ئەمان جی ئێمەش تێکشکاندنی یەکجارەکی داعشە بەڵام گەیشتوونەتە ئەو ڕایی کە هێزە ئەمنیەکانی عێراق و پێشمەرگە بە تێپەڕبوونی کات سەلمانددویانە کە ئەوان سەرکەوتون هەرچەندە کۆڤید-19 تەحەدایەکی لە بەردەم هێزە ئەمنیەکانی عێراق و پێشمەرگە دروست کردووە ئەوانە بەردەوامن لە ڕاوەدوونانی داعش لە هەندێک ناوچە و سەرکەوتوشن لە دۆزینەوەی حەشارگەکانی داعش کۆگاکانی چەک و تەقەمەنیان لێدەتەقێننەوە بەردەوامیش گوشار بۆ سەر داعش دروست دەکەن بەڵێ پێشتر گوتان کە بەردەوامە بن لە ڕاوێژ و کارکردن لەگەڵ هێزە عێراقیەکان دەتوانی پلانی داهاتوومان پێ بڵێ بۆ چۆنێتی کارکردنتان هەم لەگەڵ هێزە عێراقیەکان هەم لەگەڵ پێشمەرگە بەڵێ هاوپەیمانی نێودەوڵەتی لەسەر داوای حکوومەتی عێراق و لە چوارچێوەی عێراق لە وڵاتەکە دەمێنێتەوە و هاوبەشیەکەشی لەگەڵ هێزە ئەمنیەکانی عێراق بەردەوام دەبێت دەمەوێت لەسەر ئەمە بوەستم هاوپەیمانان لە نێو ژووری ئۆپەراسیۆنە هاوبەشەکانی بەغدا ڕاوێژکاری هەن لە هەمان ژووری فەرماندەی هێزی ئاسمانی عراقی پاسەوانی سنوور سوپا لەو بەری ژوورەکەدا ئەفسەرانی هاوپەیمانان هەن کە سەر بە چەندین وڵاتی بیانین لە نێویاندا ئوسترالیا و ئەمریکا و فینلەندا بەیەکەوە قسە لەسەر ئۆپەراسیۆنی ڕۆژانەی تێکشکاندنی داعش دەکەن لە نێویاندا لەسەر هاوبەشی پێکردنی زانیاری هەواڵگری فڕۆکەی بێفڕۆکەوان و تەکنیکی تایبەت بۆ ڕاوێژکردن لەگەڵ هێزە ئەمنیەکانی عێراق قسە دەکەن ئەمە هەمووی لەسەر داوای هێزە ئەمنیەکانی عێراق هاوپەیمانان لەو هاوبەشیان بەردەوام دەبێت و لە ئۆپەراسیۆنەکانی دژی داعشیش بەردەوام دەبین لە کاتێکدا کە بەردەوامیشین لە شەڕی دژی ڤایرۆسی کۆرۆنا هاوپەیمانی نێودەوڵەتی ئەرکێکی گەورەی هەیە کە بە نێو چەندین گۆڕانکاریدا تێپەڕیوە لە نێویاندا مەشقکردن ئێمە لەسەر بەرەنگاربوونەوەی داعش مەشقیان پێدەکەین لە هەرێمی کوردستان لە چوار سەنتەر مەشق بە پێشمەرگە دەکەین لە هەندێ سەنتەری مەشقیشدا مەشق بە هێزە ئەمنیەکانی عێراق دەکەین ئەم مەشقانە وەستاون
لم سردمی کرونا دا بشوی کی کاتی وستاون. هنده لو راوش کارانه گراونت او ولاتانی خویم. هنده کن گراونت او فرانسا، کوماری چیکو، بریتانیا. بلام هر یک لو ولاتانه پابند بونی خویان به هاو بشیان لگل پیشمرگه، لگل هزامنیکانی عراق در بریوه، بو اوی بگررین و سرمشخکانیان دوی اوی کورونا برو نمان چو. باشا، ایوه کارکان تان به های کورونا را گرتوه. شون روبرسون گوته بیشی پنتاگون داله، دمانوی هاوکار بین لراگرتنی بلابونوی زاتری کورونا. لچی دا لو پرسه هاوکار بین؟ آیا دتوانن هاوکاری هرمی کردوسان یعنی عراق بشیوه چی گشتی بکن لروبر روبرنوی کورونا؟ رگری کردن لبلابونوی کورونا گرنگا. دمویت بینرانی او بزنن که بر لحاتنی هر اندامی که ها پیمانان با هرمی کردستان کارانتین دکرین و جا دکرین او. لولاتانی خویان با دو هفته کارانتین دکرین با اوی دلنیابن لوی که هیچ نشانه کی نخوشکن تدانیه. که گیشتن بنیو پیشکنینی که دیکه تی پرده بن. دلنیا دکرین و آخو نشانه نخوشکان هیا یا خود نه. اگر هیچ نشانه نخوشیان نبو، لارکه سربازی و سیویلیکانیان بردوام ده بن. امش، لچوارچوی پالپشتی ها پیمانان بو خلقی هرمی کردستان. هروها باکوری، رجالاتی سوریا و نوچکانی دیکه عراق. با باشی من لگل هزم یکانی عراق و پیشمرگه و حسده، اما هندگ رنمایی تندرستی من ورگی راوه. جولو ها توچه خو من سنور دار کردوه. هنده لو کوبونوانی لجورکان انجام دادرین، استا با ویدیو کال و واتس اپ و پیوندی تلفونی انجامیان دادین. امش بار رگری کردنه لنزی کوتنوی خلق لیک دی. هر وکو خودتان و بینران تندازانن که دور کوتنوی لیک دی گرنگی خوی هه. لکاتک دا ایم خومن لیگ دی با دور دا گرین نمانویت لپیوندی نیوان من دور کوینو. هر بویا لپیوندی کردن بردوام دا بین. لاو بشی من بردوام دا بین. حالیش دادین بزوترین کات دست با مشخکان من بکینو. بلام تندرستی گشتی لسروی هموشتی گوه. دمانویت تواوی خلکی نوچکر لکووید 19 بدور بن. دوام لخلکی خود انهیت که پابندی رنمایی هیز امنیکان بن. لمالکان تن بمین نو. ها توچو تن با رگری کردن لبلابونوی ویروسی کورونا سنور دار بکن. And limit the amount of interaction they have to stop the spread of the coronavirus. بله. لوب رایدان کی بتوانند دست به کارکانتان کنن و خود وقتی به های کرونا و هندک لکارکانتان را وساوا. دبی کی دست پیب کنن و هیچ پلانکتان هیا هیچ کاتیک داری کرا و کدست به کارکانتان کنن و. Well. به هاوهنگی لگل هزم یکانی عراق تا حکومانگی آیار مشقکان من را گرتون. وابزانم کسیری دوخی کورونا دکین لکاتیک دا اگر نماو توانی من هاوبشی دروز بکینوا لوانه ماویک دوی رمضان دست به مشقکان بکینوا. بلام اما همیشه روش دوی روش هفته دوی هفته خوی نوی بوده کرد. اما لیره همو من بیکوید. هاپیمانان وکو همو اوانی دیکه لدوخی تندرستی نیگرانه. دبیت بیکوید تی بکوشین بو اوی سربازان من، خلق من سلامت بن نشمانوید کورونا لیره و برینه و بونه و معلوم دال من. لنزیکی سی ولاتی شو بیهنین و امناو چه. اما دوخه کی هستیاره. فوکسی ایم استا لسر تندرستی هزکانه. چونکه هز امنیکانی عراق نتوانن به تندرستی کی خراب لشار دجی داعش و گروپ تیرورستیکان بردوام بند. باشا. لو ماویا چنجار گرش کرای سر بنکی سربازی تاجی. او هرشانی هیچ کاری گری کن لسر جولای هزکان تان هبو یان جولای هزکان تان کاری کی آسایی و دوری سربازیه. هنده گروپ و میلیشیا هن که هیرشیان کردو تسر هیزکانی هاو پیمانان. بداخل هیرش گراو تسر بنکه سربازیکانی عراق. هیزی امنی عراقیان کشتو و برینداریان کردون.
ام هرشانه سرقالیکی خرابن بو هاو بشکان من لا هیز امنیکان عراق بو تکشکاندنی داعشو چکدار حالاتوکانیان بلام هاو پیمانان لأرکو کارکانیان بردوام دبن لنزیک و هاو بشی من لگل عراقیکان بردوام دبن لماوی رابردو حکومتی عراق راگین راوی توندی بلاو کردوتو ام هرشانه سرکونه کردون ام هرشانه بو سر بن که سربازیکانی عراقن خلکی عراقیش آزار دادن ام گروپانی امده کن لگل ریساو یا سادانار رو. خلصو کتکانیان زیانده گینن به هاو بشکان من با تکشکاندنی داعش. هاو پیمانی نیودالتی به مافی خوی دزاند برگری لخوی بکد. بلام امان جیم لیر یکشتا تکشکاندنی داعش. اما تاکه هکاری مانوی هاو پیمانان لیرو بیکو ملیونان خلق من لولات رزگار کردون. امان جی کتایش من تکشکندنی یک جارکی داعشا. بله. اتوانی پیم بلی استا جماری سربازان هاپایمانان لعراق و هرمی کردستان چنده؟ لهرمی کردستان زیاتر لهزار و ست سرباز من هن که نوینراتی چندین ولاتی جیواز دکن. امریکا هزی لیره هیو چندین ایتالیش لعرق دن. سرباز من لهنگاری و هن. لفنلند و کندا و هاتون. استا سربازان من لسنتری مشقکن هیناو تا درو. بلام هر که درفت من با رخصا بچین و سر مشق و راهنن، دو دلیلی ناکن. وکو آماجم پیکرد هشتا پیوندی من لگل وزارتی پیشمرگه ها. کوبونو و ویدیو کول انجام دادین چونکه اما باور من وای لسردمی بلاوبونوی ام کورونایا. ام کورونا مترسی داره گرنگ دست با پیوندیکان منو بگرینو بردام بین لگفتوگو. وکو آماجم پیکرد گورینوی زانیاری لنوان. اندامانی هاو پیمانی و اوانی ناوم بردن بردام دبید. جیهان هموی لسر او کوکن، لهند برده وکو ولام دانوی جیهان با داعش. یک لسر سی جیهان لهاو پیمانیکن دا کوبونتو. یک لسر سی جیهان لهاو پیمانیکن دا کوبونتو. سی ولاد هشتا هیرشی آسمانی لعراق و سوریا انجام دادن. بو اوی لرگی اندامان منو داعش تیگ بشکینین. برس که انگنس کام ولاد بریاری دا و هزکانی دا عراق بطای بکشنه دا و هیچ ولادی که هم بریاری دا به و میکانیزمی کشانه ویان چونه؟ اما دو ارکمان لتکشکندنی داعش ها. یکی گلو ارکانه اپراسیونکانی دش به داعشه وکو هرشی آسمانی و هابشی پیکردنی زانیاری حوالگری هر و هاریکاری دیکه با هزا هابشکان من که هنده جر دچنه شویونه مترسی دارکان لچیاکان و لبیابانکان با اوی چکدارانی داعش بدوزنه. بشکی دیگه مشقی سربازیه. مشقی سربازی تنیا لبر ویروسی کورونا و وستاوه. هر یک اگلو ولاتانی که راگرتنی مشقکانیان راگیندوه، لوانه فرانسا و چیک و بریتانیا، لوانه هنده که دیگه هبن. گوتویانه که هر کاتی بتوانن دگرین و عراقو لمشقکان بردام دبن. بو اوی لهندگ مشقی گرنگی دش به داعش بردوان بن وکو هرشی زمینی و دوزینو و پوچل کرنوی تقمان یکن. دابین کرنی که رسته پزشکی لمیدانی جنگ ده. همو او شار زیانه بو هزه و بشکان من گرنگن بو اوی زورترین کاریگریان برانبر داعش و گروپ تروریستیکان پیشان بدن. با پی راپورتی میدیا امریکی پنتاگون با برپرسی هزکانی امریکای گوتو خویان آماده بکن بو لیدان لکتایی بی حزب الله. بلا مشتمر هیا که لگل اوش گلوپی سوس هیا بو لیدانی هزکانی امریکا لعراق. اول راست هزکانی ایران لعراق بو بورا. اول راست اوی باز کرا و نبیت هوی هلکشانی زیادتر و تندو تیجی زیادتر. ایو چی تان بگو تراو؟ بگو من سیر که هاوپیمانی نو دولتی ل 2014 لسر داوای حکومتی عراق با تکشکندنی داعش لیره. هر اوندو تواو.
تەنیا یەک هۆکار. ئەوەمان بەردەوام گوتووە و کاریگەری خۆشمان لە کاری هاوبەش بۆ ڕزگارکردنی خەڵکی عێراق لە ژێر گروپە تیرۆریستیەکان سەلمان دووە. ئەمە ئامانجی ئێمەیە. بەڵێ ڕاستە ئەمریکا سەرپەرشتی هاوپەیمانی نێودەوڵەتی دەکات. چەندین ئەندامی دیکەی هاوپەیمانان لە هەرێمی کوردستانن بۆ ئەوەی یارمەتی هاوبەشەکانمان بدەن لە هەرێمی کوردستان و هەروە هاوبەشەکانمان لە هێزە ئەمنیەکانی عێراق. هەمووی بۆ ئەوەیە خەڵک سەلامەت بن لە عێراق. دەزانین لە باکوور بۆ باشوور گروپی تیرۆریستی هەن. لەو شوێنانەی کە خەڵک خەونی پێوە دەبینێت لە ئاشتی و خۆشگوزەرانی بژین. ئەو شوێنانەی خەڵک بتوانن لە پرۆسەی خوێندن بەردەوام بن. خەڵک بتوانن خۆیان بەرەو پێش ببەن و لە کۆمەڵگا ڕۆلیان هەبێت. گروپ هەندەیانەوێت زیان بە هاوپەیمانی نێودەوڵەتی بگەیەنن. گروپ هەندەیانەوێت هێرش بکەنە سەر سەر. گروپ هەندەیانەوێت هێرش بکەنە سەر بنکە سەربازیەکان. ئەمانە هەمووی زەرەر و زیانن بۆ حکومەتی عێراق. واز لە قسەی من بێنن. بڕۆن ڕاگەیەنراوەکانی ئەم دوایی حکومەتی عێراق بخوێننەوە کە بە توندی سەرکۆنەی هەر هێرشێکیان کردووە بۆ سەربنکەکانیان. ئێمە تەنیا بۆ یەک مەبەست لێرەین. ئەویش تێکشکاندنی داعشە. پارەی زۆرمان خەرج کردووە. زیاتر لە 4 ملیارد دۆلار دراوە بە حکومەتی عێراق. سەدان ئۆتۆمبیلی سەربازی و بارهەڵگرمان هێناوەتە ئێرە. پاڵپشتی گەورەی هێزی ئاسمانی عێراقمان کردووە. بەردەوامیش دەبین لە پێشکەشکردنی یارمەتی دیکە بە هێزە ئەمنیەکانی عێراق و پێشمەرگە و هەسەدە. باشە، ئەگەر باسی سووریا بکەین لە باکووری ڕۆژهەڵاتی سووریا لە چەمی فورات رووسیا و گروپە چەکدارەکانی سەر بە ئێران و زۆر جاریش داعشیش هەن. لەوێ هیچ بەرکەوتن و هەڕەشە هەبووە بۆ سەر هێزەکانتان لەو ناوچەیە لەو چەند مانگی ڕابردوو؟ لە باکووری ڕۆژهەڵاتی سووریا هاوپەیمانی نێودەوڵەتی بەردەوام دەبێت لە کاری هاوبەش لەگەڵ هێزەکانی سووریای دیموکرات. کار و بەرنامەمان لەگەڵ ئەوان هاوشێوەی کارەکانمانە لە عێراق. هاوپەیمانی نێودەوڵەتی لە نێو بنکەی هەسەدە بنکەیەکی بچووکیان هەیە. ئەم هاوپەیمانەتیە بەردەوام دەبێت و لە ئۆپەراسیۆنەکانمان لەوێ بەردەوام دەبین. لەنێ ئۆپەراسیۆنەکانمان پارێزگاریکردنە لە کێڵگەنەوتیەکان. داعش دەیەوێت ئەو کێڵگەنەوتیانە بۆ کۆکردنەوەی پاڵپشتی دارایی لە کردەوەکانیاندا بەکاربهێنن. ئەمە چی دیڕوونادا چونکە هاوپەیمانی نێودەوڵەتی لەو ناوچەیە دەمێنێتەوە. ئێمە کەسانی سەربازین. ئێمە دەزانین کە گروپ هەن هەڕەشە دروست دەکەن. لەوە تێدەگەین کە گروپ هەن دەیانەوێت ئێمە ئەو ناوچەیە بەجێ بهێڵین. ئەوانەی کە هاوڕانین لەگەڵ ئێمە کە دەمانەوێت ئەو گروپانە لەناو ببین کە ڕەشە لەسەر خەڵکی دروست دەکەن بە تایبەتی داعش، هەموو کەرەستەیەکی بەرگری و توانای بەرگری کردن لە خۆمان لەبەردەستە. بەڵام زۆربەی کات لەگەڵ هەسەدە ئۆپەراسیۆن ئەنجام دەدەین، زانیاریان لەسەر چۆنێتی خۆپارێزی لە کۆرۆنا پێدەدەین. باشە، دواپرسیارم بەڕێز کاگنز، دواپرسیارم هێشتا کێشەی چەکدارە بیانەکانی داعش لە باکووری ڕۆژهەڵاتی سووریا چارەسەر نەکراوە. کۆرۆناشی هاتووەتە سەر کە ڕەنگە مەترسی بۆ سەر زیندانەکان دروست بکە. هیچ چارەسەرێک هەیە بۆ ئەو 2000 چەکدارە بیانیەی کە لە زیندانەکاندان لەو ناوچانە؟ دۆخی چەکدارە بەندکراوەکانی داعش لە ژێر کۆنتڕۆڵی هەسەدە چەندین مانگە هەروە بە هەستیاری ماوەتەوە. ئەمە تەنیا کاریگەری کۆرۆنا نییە. هاوپەیمانی نێودەوڵەتی زانیاری بە هەسەدەداوە بۆ ئەوەی دۆخی تەندروستی گرتوخانەکان بە باشی بهێڵێتەوە. زیاتر لە 10,000 دیلیان لە ژێر دەستە. ئەمە کێشەیەکی گەورەیە چونکە ئەو دیلانە لە زیاتر لە 50 وڵاتەوە هاتوون. ئەمە پێویستی بە ڕێکەوتنێکی گشتی هەیە لەسەر چارەنووسی ئەو بەدیلگیراوانە. هاوکات، ئێمە لەو بابەتە لەگەڵ هەسەدە لە هاوئاهەنگیدا دەبین. بەڵام هەسەدە کۆنتڕۆڵی بەسەر ئەم گردوخانانەدا هەیە. بۆیە هێزەکانی سووریای دیموکرات لە باشترین پێگەدان بۆ ئەوەی ئەم پرسیارانە بەرز بکەنەوە.
بەڵام دوای نەمانی کۆرۆنا ئەمە دەبێتە کێشەیەکی گەورە کە هەموو جیهان وادەی بینێت. باشە، یعنی ئێوە هیچ مەترسیەکتان هەیە کە ڤایرۆسی کۆرۆنا لە نێو زیندانەکان بڵاو بێتەوە؟ پێم وایە هەڕەشەی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەموو شوێنێکە. ئەگەر مرۆڤێکی توش بوو لە کەسێکی دیکە نزیک ببێتەوە، دەتوانم پێشبینی شتێکی وا بکەم. پێم وایە هیچ کەسێک چارەسەری بۆ ئەمە لە نییە. ئەگەر چارەسەری کۆرۆناشمان لابووایە، ئەوا دەگەڕاینەوە سەرکار و چێژمان لە شوێنەکان وەردەگرت، لە چایخانەی مامخالی چامان دەخواردەوە. بەڵام بۆ ئێستا دەبێت خەڵک لە یەکدی دوور بن و جۆرایەڵی کەسانی تەندروستی پرۆفێشنال بکەن، ئەوە بکەین کە پێمان دەڵێن. بەڕێز مایلی کاگنز، گوتەبێژی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش، سپاس بۆی کە لەگەڵمان بوویت. گەلک سپاس، تانکیو.